من منداڵم وەک منداڵی ئێوە. دونیا بۆ من زۆر بچووکە، تەنانەت لە منیش بچووکترە. نە گوندان دەناسم، نە شارەکان و نە وڵاتان. من جگە لە گوندیەکانم کەس ناناسم، نە زاراوەیەکی دیکە، نە زمانێکی دیکە و نە نەتەوەیەکی دیکە. لە گوندەکەی خۆم زۆر ڕەنگ دەناسم، بەڵام نازانم هەندێک ڕەنگ نیشانەی ڕەنگی شارێکی دیکە، وڵاتێکی دیکە و نیشانەی نەتەوەیەکی دیکەن. نازانم بۆچی ئەم ڕەنگ و نیشانانە لە دژی یەکتری جەنگ دەکەن و یەکتری لەناو دەبەن. هەموو شتێک بە نوێی دەبینم و بە نوێی فێر دەبم و دواتر فێر دەبم کە منیش سەر بە زمانێک، وڵاتێک و ڕەنگێکم. بەڵێ، بەویستی خوا منیش کورد هاتمە دونیاوە. لە خوام نەخواستووە کە منی وەک کورد بنێرێتە سەر ڕووی دونیا. خوای گەورە خۆی ویستوویەتی و بەم شێوەیە بووە. بەڵێ، منیش کوردم لە وڵاتی کوردستان، بەڵام کوردێکی زۆر دوور لە شار و قوتابخانە، کوردێکی گوندی. باوکم نەبینیوە. دایکم دەڵێت ئەو چووە گوندێکی زۆر دوور و ڕۆژێک یان شەوێکی دیکە دێتەوە. بەداخەوە هەموو ڕۆژێک و هەموو شەوێک چاوەڕێی هاتنی ئەو دەکەم و نایەت. کاتێک ڕۆژ دەبێت، دەڵێم ئەو بە شەو دێت. کاتێک شەو دەبێت، دەڵێم بە ڕۆژ دێت. لە خەونی خۆمدا دەبینم باوکم دێت و دەست دەباتە بەرگ و گیرفانەکانی شال و شاپکی خۆی و بە دەستی خۆی شەکر درێژی من دەکات و دەڵێت: کوڕی من، ئەمە بۆ تۆیە، بە دەستە گەرم و گەورەکانی خۆی. سەرم دەخۆش دەکات. منیش دەمەوێت ئەو شەکرە شیرینانە لە دەستی خۆمدا بخەمە دەم. بەڵام مخابن. سەرم دەخۆش دەکرێت و لە خەو هەڵدەستم. دیسان خەونەکانم دەدزرێن و دیسان بە دڵتەنگی هەڵدەستم و ڕۆژ دیسان بە دڵتەنگی دەست پێ دەکات. ئەو شەکر و شتانە هەمووی دیسان خەونێکی درۆ بوون. بە دڵێکی خەمناک و بێئارام دیسان لە دایکی خۆم دەپرسم: دایە، خوا باوکم؟ ئەویش دیسان دەڵێت: کوڕم، سبەی دێت بەڵێ. سبەی، سبەی، سبەی. بەڵام کام سبەی؟ گوندەکەی ئێمە بە درەخت و بەرە، بە تایبەتی درەختی بەڕوو زۆرە. درەختی بەڕووی ناو حەوشەی ماڵەکەمان، هاوڕێ و شایەتی تەنیای منداڵی منە. کاتێک دڵم تەنگ دەبێت دەچم پاڵی، توێکلی بە پەنجەکانم دەپێم و بە نزمی لەگەڵی دەدوێم، ئەویش بە گەڵاکانی خۆی. کاتێک با هاتوچۆ دەکات، دەنگێکم بۆ دەنێرێتەوە، وا هەز دەکەم کە باوکیشم لەگەڵی دەدوێت. لقە کۆنەکانی بۆ من دەبنە موژدە. دەنکە ڕقەکانی لە دەستمدا وەک دڵێکی بچووک دەلەرنەوە. لە گەرماکاندا دەچم سەر درەختەکە و گیرفانەکانم پڕ لە بەڕوو دەکەم. بەڵام زۆر جار دەنکێکیان بە تایبەتی دەخەمە گیرفانم و دەڵێم: ئەمە هاوڕێی منە، دایکم ئەو بەڕوانە دەخاتە ناو سێڵ. خوێی زۆر و خۆڵی نەرمیشی پێوە دەکات و لەسەر تەنووری ماڵەکەمان دەیانبرژێنێت. زۆر خۆش دروست دەبن و زۆر حەزیان لێ دەکەم. بەڵام ئەو دەنکەی کە بەجیا هەڵم گرتووە. نایخەمە دەمم ئەو لە ژێر بالیفی منە. لە شەوی تاریکدا لەگەڵم خەون دەبینێت. دیسان ڕۆژێک لەسەر درەختی بەڕوو بووم. لە ناکاو گوێم لە دەنگی زۆر بەرز بوو کە بەسەر گوندەکەماندا دەکەوتن. ئەم دەنگانە دەنگی فیشەک و تەقینەوە بوون. لە ترسا لەسەر درەختەکە هاتمە خوارێ و کەوتمە ناو ماڵەوە. دایکیشم زۆر دەترسا و منی خستە باوەشی خۆی. هەستم دەکرد کە ئەو زۆر دەلەرزی. منیش ئیتر بە خۆم دەپێشبینی دەکرد کە شتێکی زۆر خراپ بەسەرمان دێت. دوای ماوەیەک سەربازانێک بە بەرگی سەوز هاتنە ناو ماڵەکەمان. ئەوان بە زمانێکی بێگانە دەدوان و لە دایکم دەهاوارن. یەکێکیان قژی دایکمی گرت و بەپێی خۆی پاپۆڕێکی لە دایکم وەشاند.
من و دایکم کەوتینە سەر زەوی. بە پاپۆر ئێمەیان لە ماڵەکەمان دەرکرد و خستینە ناو بارهەڵگرێک. لە ناو بارهەڵگرەکەدا زۆر منداڵی گوند و دراوسێکانیشمان لێبوون. هەموومان دەگریاین و زۆر دەترساین. من و دایکم نزیکی پورە گوڵە بووین. ئەویش دەگریا. بەڵام دیسان وەک هەمیشە دەیویست لەگەڵ من بکەنێت و سەرم بخوش بکات. مخابن نەیدەتوانی بکەنێت. بەڵام دیسان منی خستە باوەشی خۆی و ڕووی خۆی لێم دەشاردەوە. دایکیشم دەگریا و ئیتر منیش دەگریام. وەک زۆر خانووی گوند، خانووەکەی ئێمەشیان ئاگری تێبەردا بوو. تەم و دووکەڵ بەسەر گوندەکەدا بەرز دەبووەوە. ئیتر هیچ شتێک ڕوون دیار نەبوو. هەموو لاکان لە ناو تەم و دووکەڵدا مابوون. زۆر ژن و ئێمە منداڵانی لە ناو بارهەڵگری سەربازیدا هێنانمانە شوێنێکی سەربازی. لێرە زۆر سەرباز هەبوون. ئێمەیان لە بارهەڵگرەکە دابەزاندا خوارێ. سەرەتا ژنانیان کۆ کردەوە. منیش لەگەڵ دایکم چوومە نێو ژنان. بەڵام مخابن سەربازێک هات. دەستی منی گرت و فڕێی دامە نێو منداڵانی دیکە. کەوتمە سەر زەوی. ئەو بەڕوانەی ناو گیرفانم کەوتنە سەر زەوی و سەرم زۆر بە ئازار بوو. لە ناکاو هەستم کرد گەرماییەکی شل لە سەرمەوە دەهات. بەڵێ، ئەو ئاوە سوورە خوێن بوو. ئەمە یەکەم جار بوو کە خوێن لە سەرمەوە دەهاتە خوارێ. دایکم دەگریا. منیش دەگریام. هەموو منداڵانی گوند دەگریان. نەماندەزانی چی ڕوودەدات. ئەمانە کێ بوون و بۆچی هێنابوویانینە ئەم شوێنە. دوای ماوەیەک دیسان ئێمە منداڵانیان خستە ناو بارهەڵگر و بەسەدان لەسەر ڕێگەیەکی نادیار کەوتین. لە گیرفانی شالەکەمدا دەنگێکی بەڕوو مابوو. منیش لە گیرفانم دەرم هێنا و خستمە ناو دەستی خۆم. لە گوندەکەم تەنیا ئەم بەڕووە مابوو ئەو بۆ من زۆر بەنرخ بوو. دیسان بارهەڵگر ڕاوەستا. دەرگای بارهەڵگرەکە کرایەوە. 5-6 سەرباز هاتنە ناو بارهەڵگرەکە و منداڵەکانیان لە بارهەڵگر فڕێدەدا. ئەوەی نزیکی دەرگای بارهەڵگر دەبووە. دەی هاوارد و دەنگی دەبڕایەوە. سەربازێک لەوان هات و بە شەلوارمەوە منی گرت و فڕێی دامە ئەو دۆڵە. ئیتر کەوتبووم بەسەر منداڵە دیکەکاندا. ئیتر نەدەگریام. هیچ منداڵێک نەدەگریا. بەڵام من لە لەشی خۆم جیا ببوومەوە. واتە منیش مردبووم. وەک هەموو منداڵانی گوندیەکانم. دوای ئەوەی هەموو منداڵەکان فڕێدرانە ناو دۆڵەکە. دیسان لەسەرەوە گولەیان بەسەر لاشەی ئێمەدا باراند. بەڵام ئیتر هیچ ئازارمان هەست پێ نەدەکرد. ئەو گولەکانە لاشەی ئێمەیان کون دەکرد و خوێن لە لاشەمان دەهاتە خوارێ. بەڵام ئازار ئیتر نەمابوو. چونکە ئیتر هەموومان مردبووین. پاشان خۆڵیان بە سەرماندا کرد و لە ناو تاریکیدا هێشتمانیانەوە بۆ هەتاهەتایە. من سەیری خۆمم دەکرد. ئەو دەنگی بەڕوو لە دەستمدا مابوو. بەڵام لە ناو خوێندا شل ببوو ئاوی ژیانەوەی خواردبوو. دوای ماوەیەک ئەو دەنگی بەڕوو توێکڵی خۆی شەخ کرد و ڕۆژ بە ڕۆژ گوڵ دەردەکرد. لە دەستی خۆمدا پاراستبووم. بەڵام ئیتر ئەو بە ڕەگ و ڕیشاڵەکانی خۆی لاشەی بێگیانی منی دەپاراست. ڕەگ و ڕیشاڵەکانی سەرەتا کەوتنە نێو پەنجەکانم و پاشانیش هەموو لاشەکەمی پێچایەوە. بەڵێ، ئێمەیان فڕێدابووینە ناو بیابانێکی عەرەبستان کە لەوێ نە درەخت و نە هیچ بەر هەبوو. بەڵام ئەو بەڕووە سەرەتا بوو نەمام و پاشان ڕۆژ بە ڕۆژ بوو درەخت و بە سێبەری خۆی. ئێمەی لە گەرمای چۆڵ و لە تووڕەیی عەرەبستان دەپاراست. درەختی بەڕوو شوێنی ئێمەی دەرخست بوو گوندیەکانمان پێمان هەستا بوون. ئیتر ئێمە منداڵی ون نەبووین. درەختی بەڕوو ببووە هێمای شوێنی ئێمە.
تەرمەکانمانیان لەوێوە دەرهێنا و بە نیشانەی ڕەنگی نەتەوە کەمان ئێمەی پێچانەوە و هێنانمان بۆ گوندەکەمان. دیسانگریان دەستی پێکرد. ئاشنا و دۆست. هەرکەس بەسەر تەرمەکانمانەوە دەگریا. بەڵام من ئیتر دڵشاد ببووم کە لەسەر خاکی خۆم لەبن سێبەری درەختەکانی بەڕووی گوندەکەمدا ڕادەکشێم بۆ هەتایە.